ئێمە یەکەم جار کە ماڵ دەگۆڕین یان ماڵ دادەنین ئەو کێشەی کە دووچارمان دەبێتەوە ڕەنگە کە سێر دەکەین یەکەم جار بیللەوە دەکەینەوە دیوارەکارمان ئەو دیوارە ئەو ڕەنگە بکەم ئەو والێ بکەم ئیتر دەکەویتە ناو ئالۆزیەک بە شێوەیەک یانی سەر سوور دەمینێ ئێستا کاغەزی دیوار پەیدا یەکەم جار تۆ دەبێت چی بکەی لە ماڵ بڕیار بدەی چ ڕەنگێک حەزت لێیە کاتێک تۆ بڕیارت دابێ هەڵبژار دەبێ ئەوە حیسابکە نیوەی کارەکەت تەواو کردووە لە ماڵ ئەو کاغەزەی دیواریان ئەو ڕەنگەی کە دەیکەی لە دیوار لەوانەیە بۆ ماوەی چەند مانگێک بمێنێتەوە لەگەڵت هەم لە ڕووی ئیکۆنۆمیەوە ناکرێت هەموو کات بیگۆڕی هەم لە ڕووی کاتەوەش ناکرێت کە دەیتە لای دوکانێکی بۆن من ئەها گەورە و زەبەلا ئەو ڕەنگەی لە بیرت داد نابوو لە ماڵ دەتەوێت بیکڕی لێرە لێت ون دەبێت لەبەری ئەوموندە جۆری کاغەزی دیوار دەبینی ئیتە سەر لێ دەشەوێت گرنگترین شت ئەوەیە کاتێک کە دەیتە ئەو دوکانی کە مەبەستە کاغەز دیواری لێیە وێنەیەک بە مۆبایلەکەت وێنەی ماڵت دەلابێ وەکو ڕووبەر وەکو شوێن منیە و ئەو ڕەنگانەی ئەو مۆبیلیانەی کە لەوێ هەیە بۆ ئەوەی دوور نەکەویتەوە بە خەیاڵ نەڵێ وەڵای مۆبیلیاکەم سەوزە سەوزە بەڵام چ سەوزێک چ تۆنێک تەڵان کۆمپانیاکان لەبەری منافەسەیە ڕکابەری هەیە بوردیان دروست کردووە کەتەلۆکە هەموو جۆرە کاغەزێکی کە ئەوان دروست دەکەن تێیدا هەیە نمونەیەکشی تێدایە تەوانەوە کە دەیبین ئەوە لێرە کۆمەڵێکی زۆر لە کاغەزی دیوار هەیە کۆمپانیەکان ژۆ بگوتمان یعنی ڕکابەرەیەکی زۆر هەیە ئێستا دەتوانین بڵێن ئیتالی هەیە ئەڵمانی هەیە چینی هەیە بەڵام وەکو لە بازار ئیتالیەکە وەکو کوالیت وەکو داواکاری یعنی بەرزە لە لیبلێکی بەرزە دەتوانی بە پێی خواستی خۆت وێنەیەکی بۆ نمونە ژووری منداڵانت هەیە یان ژووری خۆت ژووری منداڵانەکە وێنەیەکی منداڵەکان توانی چاپ بکەی بە گەورەیی لەسەر ڕووبەری دیوارەکەت هەر لەسەر کاغەز دەکرێ و لەوێ لێ دێ ڕۆژان وەکو یادگاری دەمێت جوانیشە بۆ منداڵەکە هەموو قیاسەکانی نووسراوە سایزەکەی نووسراوە بۆ نمونەوە 400 سانتیم جارانی 280 سانتی کرا یعنی حجمەکەی ئەوەندە بە لە چوار پارچەش پێکاتەوە بە چوار پارچە لێ دەدرێ دەبینی ژوورەکەت بچووکە هەندێک ڕەنگ هەیە وا دەکا کە ژوورەکەت گەورەتر دیار بێ ڕەنگە ساردەکان باشترە ئەگەر دای بنەی لە ڕەنگە گەرمەکان ئێستا تەکنەلۆژیا ئەوەندە وەکو گوتمان لە پێشە کۆمەڵێک وێنە پەیدا بووە لەسەر ئەو کاغەز دیوارانە چاپ کراوە کە پێدڵێن سێ دووری سێ ڕەهەندی یان کە بە ئینگلیز دەڵێن 3D ئەو 3D-یانە وا دەکا ژوورەکەت بتوانین بڵێن دەقات گەورەتر بێ زۆر بەرجەستەن یعنی هەست ناکەی ئەوە وێنێ هەست ناکەی ئەوە ڕەسمە هەست دەکەی جسمێکە جستەیەکە دەرچووە لە ناو دیوارێک دەرپۆقیوە یان نەخشێکی زۆر زۆر تایبەتە هەندێک کاغەزی دیوار ئێستا پەیدا بووە دەتوانی بۆ یاخی بکەیت یعنی بە کەیف خۆت دەتوانی کاتێک کە پیس بوو دەتوانی بیشوێ بە کەیف خۆت هیچ کێشەیەک نییە خاڵی کەی زۆر گرنگ ناشتوتێن هەندێکیان هەیە یعنی بۆ ئاگریش وەکو بڵێ چەرمە جلدا کواریتەکەی یعنی ناشتوتێن بۆ کاغەزی دیوار دەبێت خۆمان بە دوور بگرین لە ئەو کاغەزانی کە نەخش و نیگاری زۆر تێدا هەیە ئەگەر نەخشی زۆر بێ ڕیزی یەکەم کە لێت دەی ڕیزی دووەم دەبێ نەخشەکە تەواو بکەی لە ڕیزی دووەم جا بووە بێزار دەکا تۆزێ ماندوو دەکا بۆیە بۆی ئەو بێزارە تووشمان نەبێت هەولی ئەوە بدەین نەخشی زۆر زەق نەکڕین یاخود لێی نەدەین وهەروە سادەکان زیاتر بەکاربێنین وهەروە خاڵێکی کەی کاغەزی دیوارێکە زۆر جوانە تەبعاً جۆرێک هەندێکیان هەیە جۆرێک لە تێکچەرت داتێ بۆ نمونە هەست دەکەی ئەو دیوارەت قەدیفەیە جۆرێکە لە قەدیفە یان تووکە مووە کە دەیبینی ئیحساس دەکەی کە با بڵێن دەست لە کومبارێک دێ شتێکی وایە هەمووشی ڕەسمە یان ئەگەر سەرنج بدەین جۆری کێ لە کاغەز
طبعا بردي لسر شاب كراوا كاتك تو حزلي ديواركت تيك شركي مثلا بردي بي با تكلفيكي زور كم بابي خود مشوشكي بتي وسطاو كريكارو مالتيك ديو بيسكي كاتي بيو بروي برد بيني كويكي زور باصاين تواني لايك لديواركت بكي ببرد ياخذ بكي بكاشي